دەسەڵاتەکانی سەرۆکی نوێی هەرێمی کوردستان کامانەن؟ ئایا جیاوازی هەیە لە نێوان دەسەڵاتەکانی نێچیروان بارزانی وەک سەرۆکی نوێی هەرێم و مەسعود بارزانی وەک سەرۆکی پێشوو؟ ئایا دامەزراوەی سەرۆکایەتی هەرێم کرایە ڕەمزی ئاوشێوەی سەرۆکایەتی کۆماری عێراق وەک پێشتر بەشێک لەلایەنەکان داوایان دەکرد؟ کێ دەتوانێت لێپرسینەوە لە سەرۆکی هەرێم بکات؟ وەڵامی هەموو ئەم پرسیارانە بە وردی بۆ ئێوە دەخەینە ڕوو. بە پێی یاسای سەرۆکایەتی هەرێم ساڵی 2005 کاتێک مەسعود بارزانی وەک سەرۆکی هەرێم هەڵبژێردرا، ئەم دەسەڵاتانەی بۆ دیاری کرا. سەرۆکی هەرێم فەرماندەی گشتی هێزە چەکدارەکانی هەرێمی کوردستانە. سەرۆک دەتوانێت لە کاتی پێویستدا بە ڕەزامەندی پەرلەمان ڕێگە بدات هێزە چەکدارەکانی حکومەتی عێراق بێنە ناو خاکی هەرێمەوە. سەرۆک دەسەڵاتی هەیە هێزەکانی پێشمەرگە ڕەوانەی دەرەوەی هەرێم بکات، بەڵام بە ڕەزامەندی پەرلەمان. سەرۆک دەسەڵاتی بەخشینی ڕوتبەی سەربازی و بەخشینی نیشان و مەدالیای هەیە بە ئەفسەرانی هێزە چەکدارەکان و هێزەکانی ئاسایش و ناوخۆ، هەروەها دەرکردن و خانەنشینکردنیان. کاتێک هەڕەشە لە هەرێمی کوردستان و سیستەمە سیاسیەکەی یان ئاسایشی گشتی یان دام و دەستگا دەستوریەکانی دروست دەبێت و بکەونە مەترسیەوە و پەرلەمانیش نەتوانێت کۆ ببێتەوە، سەرۆکی هەرێم دوای گفتوگۆ لەگەڵ سەرۆکی پەرلەمان و ئەنجومەنی وەزیران دەتوانێت بڕیار لەو بارەیەوە بدات. سەرۆک دەسەڵاتی پەسەندکردنی حکمی لە سێدارەدانی هەیە یان کەمکردنەوەی حکمی لە سێدارەدان بۆ بەندکردنی هەتاهەتایی. دەسەڵاتی دەرکردنی لێبوردنی تایبەتی بەندکراوانی هەیە. سەرۆک دەتوانێت تانە لەسەرجەم ئەو یاسایانە بدات کە پەرلەمان دەریان دەکات و ڕەوانەی پەرلەمانیشی بکاتەوە. ئەگەر پەرلەمان هەڵبۆشێتەوە یان ماوەی خولی هەڵبژاردنەکەی کۆتایی هاتبێت، سەرۆک بۆی هەیە لە 15 ڕۆژدا بڕیاری بەڕێوەچوونی هەڵبژاردنی گشتی دەربکات. کاتێک پەرلەمان متمانە لە ئەنجومەنی وەزیران یان وەزیر دەسەنێتەوە، سەرۆک بڕیاری قبوڵکردنی دەستەکار کێشانەوەکەیان دەردەکات. سەرۆک دەسەڵاتی هەیە لە کاتی پێویستدا بانگێشتی ئەنجومەنی وەزیران بکات بۆ کۆبنەوە و هەرخۆشی سەرۆکایەتی کۆبنەوەکە بکات. سەرۆک دەسەڵاتی دامەزراندنی خاوەن پلە تایبەتەکانی هەیە لەسەر پێشنیازی وەزیری پەیوەندیدار و ئەنجومەنی وەزیران. دەسەڵاتی دامەزراندنی دادوەر و سەرۆک و ئەندامی داواکاری گشتی هەیە دوای پاڵاوتنیان لەلایەن ئەنجومەنی دادوەریەوە. ئەمانە هەموو دەسەڵاتانەن کە مەسعود بارزانی سەرۆکی پێشووی هەرێمی کوردستان هەیبوو. ئێستاش نێچیروان بارزانی برازای مەسعود بارزانی وەک سەرۆکی نوێی هەرێم ئەمان ئەو دەسەڵاتانەی هەیە. تەنها ئەوەی بۆ زیاد کراوە کە سەرۆکی هەرێم دوو جێگری دەبێت و ئەرکوو دەسەڵاتەکانیشی لەلایەن سەرۆکی هەرێمەوە بۆ دیاری دەکرێت. کێ دەتوانێت لێپرسینەوە لە سەرۆکی هەرێم بکات؟ تا ئێستا هیچ دەقیقی یاسایی نییە باس لە لێپرسینەوە لە سەرۆکی هەرێم بکات. هەروەها لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانیش باسی لێپرسینەوە لە سەرۆک نەکراوە. بەڵام هەندێک لە ولایەنانەی کە دەنگیان بە کارەکردنەوەی دامەزراوەی سەرۆکایەتی هەرێم داوە دەڵێن لەبەرەوەی پەرلەمان متمانەی بە سەرۆکی هەرێم بەخشیوە، هەرخۆشی دەتوانێت لێپرسینەوەی لەگەڵدا بکات. بەڵام ئەمە بۆچوونی جیاوازی لەسەرە. هەرچەندە تا ئێستا 3 جار یاسای سەرۆکایەتی هەرێم هەموار کراوەتەوە، بەڵام هیچ جارێک گۆڕانکاری لە دەسەڵاتەکانی سەرۆکی هەرێم نەکراوە، بەڵکو تەنها گۆڕانکاری لە میکانیزمی هەڵبژاردنی سەرۆکی هەرێم کراوە. جاری یەکەم لە خولی دووەمی پەرلەمان لە 2005 بۆ 2009 یەکێتی و پارتی لە ڕێگەی پرۆژەیەکی هاوبەشەوە هەڵبژاردنی سەرۆکیان لە پەرلەمانەوە خستە ناو خەڵک. جاری دووەمیش دیسان پارتی و یەکێتی پێکەوە لە 3 حوزەیرانی 2013 ویلایەتی مەسعود بارزانیان بۆ 2 ساڵ درێژ کردەوە. جاری سێیەم کە ئەم ساڵ بوو پارتی و گۆڕان میکانیزمی هەڵبژاردنی سەرۆکی هەرێمیان لە ناو خەڵکەوە خستە ناو پەرلەمان و لە هۆڵی پەرلەمانیش بە دەنگی فراکسیۆنەکانی
پارتی گۆڕان و یەکێتی پەسەند کرا.